جا خۆشەویستان ستافی زنجیرە درامای سەمەر ئەمڕۆ لە لامانن هەریەکە لە بەڕێز هونەرمەندی گەورە مامۆستا مستەفا ئەحمەد، خاتوو بەیان عەلی، کاکە ئومێد ناوەکەی کاکە ئومێد کەمال کە نووسەر و سیناریستە کامە ئەم قسانەی کە بێگومان وانە ئەوەی کە لە دەمی ئێوە یەتە دەرەوە لە سنگیەوە هاتوتە دەرەوە وایە خۆشتان ڕەنگە ترشی خۆشی بکەن لەگەڵا وایە اینجا کاک بەکر مستەفا لە پیرەمەگرون لە پیرەمەگرون زمانی پیرەمەگرون و عادەت و تەقالی دەوێت لەگەڵ ئێرا جیا بوو ئیتر کە ئەیەنا ئێمە لێرە نییە سەر لە نوێ پۆلیسێکی ترمان ئەکرد. باشە مامە هەر بە تۆ بێ جارە کاک مستەفا ئێستا قسەشەکەین کاک ئەمە بۆ ئەو جارە بۆ تۆ ئەمڕۆ پیاسی پێەکەین کاک بەکر مستەفاش بێگومان یەکێک لە ئەکتەرە دیارەکان کە بێگومان نازانم چەند ساڵە کاک بەکر زۆرە لە ژماردن نا یاخوا ماشەڵڵا تەمەن درێژ یاخوا بی تەمەن درێژ بن خاتوو نیشتیمان حەمە کەریم زۆر زۆر بەخێربێی خاتوو نیشتیمان بڕۆ بەخێر بێن ماشەڵا سەر چاوان. جل و بەرگە کوردەواریەکانتان ئەوەندە تر جوانترە بەس نازم کاک فەریدون و کاک بەکر بۆچی حەزتان لە جلی کوردی نیە وایان تێناگەم زۆر زۆر بەخێر بێن زۆر بەخێر بێن سەر چاوان جا بیریشمان نەچێ کاک زاهیرمان لەگەڵایە کاک زاهیر عەبدوڵا کە لە هەولێرەوە ئەویش لە لەگەڵمانە هەولێری کاکە زاهیر. خۆشەویستەوە سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆی هەیە قسەی لەگەڵەکەین ئەویش بێگومان تایبەتمەندی ئەم درامایە ئەوەیە کە ئەوەی کە من دیقەتم داوە کەرکوکی تیایە هەولێری تیایە هەڵەبجەیی تیایە وانیە لە هەموو ئەوەی چێشتی مجەورە شتێکی باشیان باش لە ئێران و تیادی تا توران شتێکی باشیان نا کاک مستەفا ساڵە لەم بارەیە کارەکەی ئێمە زۆر دەمێکە هەوڵی ئەوەمانەکەوە فەرق و تەوافیر نەمێنێ لە بینی ئەم شار و ئەو شار ئەم پارچەی کوردستان لەگەڵ و پارچەی ترا ویستومانە ئێمە هەمومان یەک وەکو چۆن لاشەیەک هەمومان ئاوا بین بەم شێوە یارمەتی یەکتری بین و ونکەین ئەوە ئەوە دەمێکە خواسمێ بەڵام بەداخەوە خەڵکانێکن ئا لەو شتانە تێناگەن خەڵکی ئەوە نە عنسوریە ئەوە نینە مەسەلەن لە دێیەک بۆ دێیەکی تر. ڕاست. ڕاستە ڕاست. وایە جا با لەگەڵ قسەکانیشمانا دەمتان شیرین کەین حەزتان جەژنە لە بێ یەعنی ئەوەش شیرینی خراپ نییە باشە. با خورماتان وەستا با سێکم زانە کامیانی حەز لێیە کاک کامەیتان بۆ وەڵای تر بەرچیەک بێ جارێ با باشە. خورماکەیان بۆ یاڵا. بگێڕین تۆزێ شەکرەکە بەرز کاتەوە. ئەمە ئەمە تۆزە شەکرەکە بەرز دەکاتەوە بۆ بایرام باشە ئینجا بیریشمان نەچێ پەیامی پیرۆزبایی خۆتان لە ئەما جەژندا خورمایە باوکە بەڵێ بەڵێ خورمایە ئیتر ناوەکەی خوانەی بڕێ باشە. شتی خۆش خۆشی لێرە تیایە لێرە نوشی کاک گیانتان مستەفا بێ. تا تۆ خورماکەتە خۆی با کاک بەکر لەم لاوە پەیامی خۆی بگەیەنە کاک بەکر نوشی گیان زۆر گیانتان زۆر بێ. بەخێر بێی گەورەت کردین ئەمڕۆ لە لامان میوانن پەیامی خۆت بگەیەنە و باش دەمیشت شیرین کە لەگەڵێ. کاک بەکر شەڵا باشە بەداخەوە کاک بەکر شەڵا گیان تەندروست باشە بی. زۆر سپاس. عافیەتتان بێ. خۆش بێ زۆر سپاس. پیرۆزبایی کاک جەژنی ڕەمەزان لە هەموو موسڵمانانی جیهان و بە تایبەتی گەلی کورد. من هەموو کاتێک ئەڵێم هەموو هەموو بۆنەیەک یا هەموو شتێ پێویستە پێشکەوتنی تیابێ داهێنانی تیابێ بەڵام جێژن خۆزگەیەکە کە بگەڕێینەوە بۆ جێژنە کۆنەکان بۆ خۆشەویستی بۆی کە دەوڵەمەن و هەژار بە یەکەوە جێژن بکا و هەروەها دەست لەملانی و گەردن ئازایەکەی و خۆشەویستیەکەی جاران بگەڕێتەوە جەژن یەکێکە لەوانە خواستە خوازی بگەڕێتەوە بۆ بەها کۆنەکەی بچێتەوە سەر شتە مرۆڤایەتی و ئینسانی و خۆشەویستیەکەی هیوادارم بگەڕێینەوە وەکو خۆشەویستی بۆ جاران و هەنگاویش بنێین لە کارە هونەریەکانمانا و لە ئەو شتانەی کە بۆ ژیان پێویستە داهێنانی جوانتری تیا بکەین و بە ڕوویەکی گەش و جوانەوە جارێکی کە بچینەوە بەردەمی بینەرەکانمان. پیرۆز بێ لە ئێوەش. دەستت خۆش بێ زۆر زۆر سپاس خاتوو خاتوو بۆ تۆ نیشتیمان چی گیان. بڵێم یاخود. باشە نیشتیمان خان تۆ جەژنە پیرۆزەکەی خۆ بکە دوایە شتێکت پێڵم باشە جەژنە پیرۆز بێ. جەژنتان پیرۆز بێ لە ئێوەش بەقوربان. خۆشحاڵم کە ئەمڕۆ منتان بەسەر کردەوە لەم بەرنامە ئێمە جوانەیە لەگەڵ خۆشحاڵترین. ئەم هونەرمەندە جوانانەیە زۆر ئەزیزن و پیرۆزبایی جەژنی ڕەمەزان لە چوارپارچەی کوردستانەکەم لە هەموو گەلی کورد زۆر و لە زۆر سپاس. ئێوەش لە هەموو کەناڵی کوردسات. زۆر زۆر سپاس بۆ تۆ ئینجا جارێ مایکەکەم مێ بە کاک من فەریدون. پێویستم پێ نییە پێویست پێی مایکی نییە. خۆم پێیە قسەکەم جوانە. بەس ئەمڕۆ نەیتەقێنیتەوە. بۆچی تە پرسیارم زۆر لێ مەکەن؟ کاک بەکریش لێ وتی ئەگەر ئەویش لێ نەکا من پرسیارە لێ ئەکەم. قەیچێکە. ئەوە ئەمڕۆ عەیدی کاک بەکری تۆ. تا ئەوەی تر لە لە ئیمزای لە من ئیمتیحان و دەرێت. کاک بەکر یەکین. وەڵا کاک بەکر ئەوە وەڵامێکی. لەمەیانا وێر نیە هیچ کەس عەیدی وێر نییە. یاخوا بەخێر بێن. زۆر بەخێر بێن. کاکە فەرەیدون یاخوا مادام بەخێر کاک بێن. فەرەیدون مایکی پێ مایکی مایکەمان پێ بەرەوە. تەواو پێویست پێی نییە. کاک فەرەیدون گیان تۆش. وەڵا جەژن لە هەموو لایە پیرۆز بێ لە کوردساتی خۆشەویست لە. هەموو ئامادەبوان و بە برادەرانی میوزیسیانیشەوە. من ئەمەوێ لێرەوە جەژنە پیرۆزتر لەو ماڵانە بکەم کە ئێمە لەو ماوەی سەد ڕۆژە بووین بە ئەرک بەسەریانەوە بە جدی یعنی زۆر زۆر یعنی بێزارمان کردبوونەوە هەمویان شایەتن هەنێ جار هەبوو شتێکمان نوقسان بوو بۆ نمونە تەپڵەکێک یا مەسەلەن گوڵدانێ شتێک تەق تەقەچوین لە دەرگامانەیە ئەمانوت ئەو شتەمان بۆ بێنن ئەوەڵا خواڵ ناگریانی ئەو ماڵانە زۆر زۆر هاوکاریان کردوین لە لەشیان ساغ بێ دەستیان لەو خۆش بێ. مەنتیقەی لای کوێ بوو کاک بەکر چی پێڵێن؟ مایکی قوربان پێوەیە کاک ئەی نەموو مایکم پێیە. ئەوە فێڵان لێ کردین بۆیان بەستووە لە ئەی چۆن؟ ئەوەی برادەرانی دەنگی ئێمەش سەیرن کاک مستەفا. ئێمە جا بۆ نەگبەتی کەوتینە بەفرەکەوە دوو گەڕەکمان هەر بە بەفرماڵ و هین پاک کردەوە بەڕاستی جا ئەو مەنتیقەی سەری شەبەک زۆر زۆر ساردە لێبارێ هەر زۆر زۆر ساردە یعنی لێرەوە مێ سپاسی هەموو ئەو لایەن و دەستگا و دایرە حکومی و هەمووی بکەم دوکاندار ئەوەی کە ئێمە گوزەرانە ئێمە چوینەتەوێ بەڕاستی هیلاکمان کردوون لە ئیشمان کردوون جەژنی ئەوانیش پیرۆز بێ چیان ماجەکەم بە گەورەی خۆیان مان بورن ئەگەر ئەو فترەی سەد ڕۆژە بێزارمان کردن سپاس. دەستت خۆش بێ سپاس بۆ تۆ. ئەو مایکەمان بۆ وەرگرە کاکە مستەفا. یەک شتی تر ماوە باسی بکە با هەر ئەو باسی بکە. دەی. ئەو گەڕەکەی کە ئێمە ئەو ئیشەمان تیا کرد یەک دوو خانوومان بە کرێ گرتبوو. باشە. چونکە ناکرێ بچیتە سەر ماڵان و ئەوانە. وایە. ئێستا وا وردە وردە درامای کوردی و کورد شکور فێر بووە کە خۆی خاوەنی شتی خۆی بێت. ئا. ئەم درامایە هەنگاوی ئەوەی ناوە؟ هەنگاو نراوە، هەنگاوی زۆر چاکیش، ئەوە جێی بەتایبەتی دڵخۆشییە بەڕاستی. بەتایبەتی هەمووی ئەگەڕێتەوە بۆ زیرەکی و ئاقڵی و وردبینی کاک عەبدولغەفار، یادی بەخێر وە سڵاو لێرە ڕێز نییە. و سڵاو و خۆشەویستیمان ڕێزمان بۆ هەیە بۆ کاک لێرەوە لێرەوە عەبدولغەفار جەژنە هەمیشە پیرۆزەی لێکەین. بێگومان هەمیشە هاوکارێکی ئەو زۆر باشی پیاوە ئێمەش بوو. بە دڵسۆزی خۆی و بە شارەزایی و بە وردی خۆی کارێکی کرد کەوا ئەو درامایە 40 حەڵقەیە کاکە. ڕاست 40 حەڵقەیە. ڕاست. ئەنجا لەو فەترەشا کە سەرما و سۆڵەکە بوو ئێمە لە مانگ یەکا دەستمان پێکرد لە گەرمای لە لە هینی لە گەرمای زستانە. سەرماکە. گەرمای سەرماکە. لە ناوجەرگە نا لە ناوجەرگەی سەرماکە. جوانە. باشە ئاها. برادەران ئەگەر توانین ئەو یعنی- مایکی ترمان بۆ تەرتیب بکەن باسی سوپاسیان شتێکی کرد ئەو ماڵانەی کەوا بەرو دراوسێمان بوون ئەو گەڕەک و ئەو شوێنانەی کە ئیشەکانمان تێکرد زۆر مراعاتیان ئەکردین زۆر پیاو بوون زۆر مەرد بوون زۆر دڵسۆز بوون یەعنی بوو بوون بە پارچەیەک لە ئێمە ڕاست بەڵام بەڵام خوا لە ناویان بەرێ ئەو پیکابانەی کە ئەگەڕێن بۆ زۆپا شکاو بۆ تەنەکە شکاو یا ئێمە لە گەرمەی ئیشا بووین ئەی و ئەکشن ماڵە زۆپ ئاشکای بەر ئەوەی بێ ئەوەی بێ ئەوە یەعنی هەمووشی وەهینەوە ئەمە ئەوە. جا ئێستا مکەبەرەیەکیان پێوە کردووە بە هەمووی سپیکەر. مکەبەرەی پێیە جا هەتا ئەڕوا لێشی دوورەکەوێتەوە دەنگی هەر هەیە باشە وەختێکمانەزانی دەوا ئەوە ڕۆی شکر غازە یاڵا ئەکشن یاڵا وە کەوەرە کەرە و دەستنرێ نازانم سڕ ئەبوو بە بەزم و ڕزێ یەعنی ڕۆژی وا بووە نیوەی وەختەکەمان ئەوە ڕاستە، خوانە ڕاستە. دانیشتوون ڕاستە. نیوەی وەختەکەمان بەوە کوژراوە ئەوانیش چی بکەن کار و یەک و کاسبی خۆ- دوانووسیان نەبوو وا. خواڕزقیان نەیە نا نا خواڕزقیان نا نا گوناح نەوانیش کار و کاسبی خۆیانە باوکە گیان ئەوە ئێمە لەم مەنتیقە ئیشەکەین ئێ بیکوژێنەرەوە مکەبەرەکە ئالەم خەڵکەکەشمان ڕاسپارد وتمان هیچیان لێ نەکڕن لێیان بکڕن. ئێستا وان پێیان خۆش بوو کە تەواو بوو لە جارێکی تر ئەو ساحێب عەرەبانە و ئینانە. سەهەر نایەن بۆ گەڕەکە کاک مستەفا داماوە ناڵەمازان هەر تیایە ماوە. بەو خوایە هەقە پۆلیس بەری فەلاقەیان کات. ئەوە ئەوانیش کار و کاک کاسبی مستەفا خۆیانە. هیلاک بووە ماندوو بووە بەخوای تر ئەم تەمەنەشەوە هیلاک بووە توڕە بووە لێیان وانییە؟ یاخوا لەشتان ساغ بێ. کاسابەتەکە کاک مستەفا بەڕاستی زیاتر لە 60 ساڵ ئەوەی من ئاگدارم لەناو بواری سینەما و دراما و فیلم و شانۆ و تا ئێستاش بەم تەمەنەوە هەر بەردەوامە یاخوا تەمەنت یاخوا تەمەن هەزار درێژ ساڵ بێ بی. کاک مستەفا ئیشەڵڵا کاری بچێ لای خاتوو جوانتر. بەیانیش بەڵام پێشەوەی بمە لای تۆ خاتوو بەیان کاک زاهیرمان زۆر دەمێکە ڕاگرتووە ئەڵێن داماوە لە سەعات نۆ دانیشتووە زۆر زۆر لە هەولێرەوە با قسەیەکی لەگەڵا بکەین باشە لە ستۆدیۆکانمانە لە هەولێر. کاک زاهیر گیان سڵاو لێبێ لە سلێمانیەوە تا هەولێر سڵاو لێبێ کاکە زاهیر جەژنت لێ جەژنیشت پیرۆز بێ. پیرۆز بێ. کاک زاهیر گیان پێمان بڵێ دەی سڵاو لێوە. بۆمان باس کە سڵاو لێوە لە بینەرە جوانەکانتان. زۆر سوپاستان دەکەم سڵاو لەو برادەرانەم کە لاتان دانیشتوون بەڵام من چکلێتم نەخوارد ئەوە وەڵڵای. قەرزارم تا دێم بۆ سلێمانی داوا لە چکلێتان برادەرانی نەدابم. نووسینگەی هەولێر ئەکەین دەمی تۆ شیرین هەر کە ئێستا لێرە. هەر ئێستا لە لە جەوا بۆت بێنن کاک زاهیر ئەبێ پێیان بێ لێ. خۆشەویستن زۆر سوپاس هەر بۆ بۆ سوعبەت بوو یەک لە سەمەرەکان بۆ. برادەرانی ئەوە. هەولێر با نوکتەی سەمەرەمان بەسەرا زاڵ نەبێتەوە کاکە گیان چکلێتێ خێرا بەرم بۆ کاک زاهیر بەقوربان کاک ئەوە زاهیر کاکە گیان زۆر مستەفا بەخێر ئەڵێ بۆتە نێرین بۆ گەراجەکە. کاک زاهیر زۆر سوپاس زۆر سوپاستان دەکەم. ئەوە کاک بۆ مستەفا خۆتان لە گەراج شیرین لە خۆتان گەراجەوە بۆتە چکلێت. نێرێ ئەمڕۆ کاک زاهیر ئەم درامایە تا قوربانی چەند کاک مستەفای دەم چاوی ماچ دەکەم. ڕێزێ ئەم درامایە تا چەند تۆی دڵخۆش کرد کە جیاکاری شار و شارچێتی نەهێشت یانی درامایەکە ئەکتەرانی وەکو ئێوە لە شاری هەولێری خۆشەویستەوە ئەکتەری تایە لە کەرکووکە ئەکتەری تایە لە پارێزگای هەڵەبجەوە ئەم تێکەڵکارییە چەند گرنگ بوو بۆ ئەم ئیشە؟ خۆی گرنگیەکە لەوەیە ئەو هەموو هونەرمەندە جوانە لە هەولێر لە سلەیمانی لە هەڵەبجە لە کەرکوک لە پیرەمەگرون هەموومان یەکمان گرتووە بە جوانی ئیشێکی جوانمان کردووە هونەرمەند لە قۆناغەکانی ژیانی زۆر کار هەیە شانازی پێوە دەکا من یەک لەو قۆناغانەی کە ئێستا ئیشی تێدا دەکەم درامای سەمەرەیە ئەمن شانازی پێوە دەکەم بەڕاستی درامایەکی جوانە ڕێک و پێکە خەڵکێکی زۆر سەیری دەکاتن ئەوەش سەروەرێ بۆ ئێمە ئیشاڵا تا تەواو دەبێتن خەڵکەکە لێی ڕازی دەبی و جەماوەرێکی یەکجار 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 زۆریشی هەیە ئەوە جێگای فەخر و شانازیە بۆ هەر هەموومان. زۆر باشە کاکە سڵاویشم زاهیر. هەیە بۆ برادەرانت. زۆر زۆر سپاس بەناوی ئەوانیشەوە کاکە زاهیر پێمان بڵێ درامای سەمەرە چی بە کاک زاهیر بەخشیوە جگە لە ڕۆڵەکەی خۆت کە ڕۆڵی هۆمەرتە بینی پێمان بڵێ حەزتەکرد ڕۆڵی کێی ترت هەبوایە تۆ بۆ نمونە جگە لەو ڕۆڵەی خۆت. وەڵاهی هەر حەزم لە دەوری هۆمەر بوو چونکە بەڕاستی پڕ بە پێستی ئەو بوو کە من تەمسیلی تیا بکەم و لەگەڵ ئەو خۆشەویستانە لەگەڵ ئەو پیاوە جوان و ئەو خوشکە جوانانەم پیاوێکی وەکو کاک مستەفا بۆ من شانازیە کە من بەرامبەری ڕاوەستم و نواندن بکەم لەگەڵ ئەو خۆشەویستانەی تر کاک بەکرە کاک ئەحمەد جۆڵایە، هەروەها کاک فەرەیدونەوە لەلاتان دانیشتیە، بەیان خانە، خوشکە نیشتیمانە، هەردوو بەیان خان، کاکە ئومێد کە نوسیتی، یانی بەڕاستی ستافێکی ئەوەندە جوانە، ئەوەندە جوانە، ئەمن شانازی دەکەم کە لەو قۆناغە لەگەڵ ئەو برادەرە ئەزیزانە کارم کردووە و ئێستا هەست دەکەم ماندیبوونەکەمان بەلاش نەڕۆیشتیە، لە خوای بەزیاد بی شتێکمان کردووە کە خەڵک لێمان ڕازیە ئەمەش جێگای شانازیە. کاکە زاهیر پێمان بڵێ لە کاتی وێنە گرتنا لە کاتی تۆمار کردنی ئەو دراما زۆر جوانەیە پێمان بڵێ هیچ یادەوەریەکی خۆش هیچ بەتە سەرهاتێکی خۆش لە پشتی کامێرەوە گەر بۆ ئێمە بۆ بینەرەکانمان بخەیتە ڕوو. جەژنانەی وەڵا تر. یادەوەری زۆرە بەڵام شتێکتان بۆ دەگێڕمەوە ئەو هێوارەی کە بەفرێکی زۆر لە شاری سلێمانی خۆشەویست باری ئێمە ئەمە تەسویرمان هەبوو لەو کۆڵانەی کە دنیایەک بەفر باری بوو کە بەڕاستی کە تەسویرمان خلاص بوو هەمومان ماندی بووین من ماندوو بووم برادەران گوتیان بڕۆ ئیسراحەت بکە کە گەڕاینەوە زۆر بە هیلاکی چونکە ها جادەکە خز بوو زۆر ناخۆش بوو سەیارەت نەدەتوانی بڕواتن دەخزی ئەوجا ئەمە بە هەزار حاڵ گەیشتینەوە جێگەی ئیسراحەتمان کە ئەوە بەڕاستی بیرەوەرێکی نا ناڵێم ناخۆش بوو بەڵام قەت لە یادم ناچێتن وای کرد کە جاران حەزم لە بەفر بارێ بەڵام ئەو شەوە گۆتم ئیتر خوایە حەز لە چیتر بەفر بەفر نەما نەبارێ تەواو. بەسە حەزم لە بەفر نەما بەڕاستی. دەست خۆش کاک زاهیر دێینەوە لاشت باسی ڕۆڵەکەش دەکەین کۆمەڵێ جا بە سوپاسەوە بۆ خۆشەویست کاک عەبدولغەفار کۆمەڵە نهێنی پێ ئێمە وتووە ئیتر پێتان ئەڵێ ئیتر وردە وردە باشە کۆمەڵە نهێنی نێو دراماکە و زانیاری نێو دراماکە و شتمان لێ وەرگرتووە. جا باشە ئەوە سوێنمان نا وتمان قسە مەکە لە وەڵی لێمان دەرێ نایە ئێمەش سوێنمان نا کە قسەمان پێ بڵێ کە بە ئێوەی نەڵێ وتی سوێ هەردوو سوێنەکەم نەکەوتووە زۆر بەخێر بن خۆشەویستان پێش بچمە لای خاتوو بەیانیش درامای سەمەرە یەک تایبەتمەندی تایە جۆرێک لە کۆمیدیای ڕەشە یانی ئەوە پێم وابێت برادەران بەڵێ دواتر قسەی لەسەرەکەین ئەم کۆمیدیای ڕەشاوەیە کە. کێشەیەک لە کۆمەڵگا هەیە ئەمان پەنجەیە خەنە سەر بەڵام بە دیوێکی کۆمیدیەوە واتە کێشەکان چارەسەرەکەن یعنی هەموو ڕۆژێکیش 40 ئەڵقە سیناریۆکەی کەم نییە کە دواتر قسەی لەسەرەکەین 40 ئەڵقە نواندن کەم نییە 40 ئەڵقە کە بەم کوالیتە باشە درامایەک بەرەم بێت کەم نییە کە چوبێتە نێو خەڵکیشەوە بێگومان بەپێی هەندێک داتا وەرمان گرتووە هەر بڕگەیەکی کە لە social media دانرێت view ێکی زۆر زۆر باشی هەبوو کە ئەمە بۆ خۆی جێگەی دڵخۆشیە feedback ێکە جگە لەوەی کەسێکە کە social media هەر بەکار نایەنێ لە ڕێی شاشەوە تەماشایەکە من بۆ خۆم لە هەولێر بینیومە لە کەرکک بینیومە بەخوا عربانچین بینیوە تەلەڤزیۆنێکی داناوە سعاتێکی شەو بووە کاتی پارچە بۆ دانیشتووە تەماشای دووبارەی سەمەرەی کردوتەوە دڵنیام خەڵک ڕۆچوەتە نێو ئەکتەرەکان و تایبەتمەندی ئەم درامایەوە جا با بچینەوە لای خاتوو بەیانیش ئەوە بۆیە تۆزی حەمما دوایە مێ ڕوونکردنەوەی زیاتریش بێن خاتوو بەیان گیان جەژنە پیرۆز جەژنە پیرۆز بێ بەیان خان. پیرۆزبایی لە جەنابتان ئەکەم لەم شاشە جوانە لە خەڵکی کوردستان لە شارەکەم نەڵێن شاچێتی هەولێری وەڵا لە شارەکەم ئەکەم و پیرۆزبایی لە کەسوکار و لە هاوڕێیان و لە هەمووتان. زۆر زۆر سوپاس خۆشحاڵین کە ئەمڕۆ بەڕێزیشت لێرە ئامادە بووی. ئێ جگاری بیبڕە بڵێ پیرۆزبایی لە هەموو کورد دەکەم و تەواو. لە کوردی ڕۆژهەڵات و ڕۆژئاوا و لە هەمووی. لە هەر چوار پارچەی کوردستان. دەستت یەخوا خۆش بێ بەخێر بێن بەخێر کاک بێن سەر ئومێد. چاوان کاک خۆش بێن. ئومێد گیان. کاک ئومێد. ئەڵێن گلەیو کردووە جەژنی پێشوو کاک ئومێد؟ بەڵێ. ئەڵێن بەڵێ، بەڵێ. جەژنی پێشوو گلەیو کردووە توتە پێیان وتوم ڕۆڵەکەو چی بوو؟ ئا بەڵێ بەڵێ وابوو بەڵام ئاساییە قەیچەکە ڕۆڵی تۆ ئێستا پرسیار کاکەم ڕۆڵی تۆ لەم درامای چی بوو یعنی ئیشی تۆ چی بوو؟ زۆر سوپاس بۆ کورسات دیارە من ئەمە بەخێر وەکو بێی نووسەر و سەرچاو. سیناریست سێیەم بەرهەممە لە کورساتەوە ئەوە دائەبەزێ ڕۆڵەکەی جەنابتە بەڵێ. سوپاس بۆ ئێوە سوپاس بۆ هاوڕێی بەڕێزم کاک عەبدولغەفار کە هەمیشە جگە لە دراما و لە هونەر و لەم هونەرمەندانە پاڵپشتێکی زۆر زۆر گەورەی منە سوپاسی ئەکەم پیرۆزبایی جەژنیش لە هەموو گەلی کورد و بە تایبەت بە تایبەت من ئەمەوێت سوپاسی بینەرەکانمان بکەم بەلای منەوە بینەر یەکەمین دادوەرە لە کاری هونەریە سوپاس بۆ خوا کە کارەکەی ئێمەیان بەدڵە من شانازەی گەورەم پێ بڕاوە کە هەمیشە لەگەڵ مامۆستا گەورانە ئیشەکەم ئەمە قوتابخانەیەکی گەورە بووە بۆ من ان شاء اللە بۆ ئایندەش سوودی لێ ئەبینم هیوادارم لە ئاستی ئەو بەرپرسیارێتە گەورەیە بم. زۆر باشە سوپاس. ئیشەڵا کاک ئومێد پێمان بڵێ ئێوە ویستوتانە لە ڕێگەی درامای سەمەرەوە چ پەیامێک بگەیەنن یاخود چەند ئەڵقە جارێک ویستوتانە بابەتێک زەق کەنەوە لەسەر ئەو بابەتە کار بکەن و بیگەیەنن بە بینەر؟ خۆی درامای سەمەرە تایبەتمەندێکی جیاوازی هەیە کە پێشتر نەکراوە جگە لەوەی کە سەمەرە زنجیرە درامایە هێڵێکی گشتی هەیە چیرۆکێک باس دەکات بە گشتی باسی چیرۆکێکی درێژ دەکات و باسی ڕابردووی ئەو کارەکتەرانە ئەکات کە لە سەمەرەیا هەن هەر ئەڵقە و چیرۆکێک ڕووەدا لەناو گەڕەکەیە. واتە وەکو درامایەکی تر نییە خێزانێک یەک کێشەیان هەیە ئیتر هەر لەو کێشەیەوە بڕوا بەڵام ئەزانی چۆنە من یەک شتی ویستومە تیا کاک بەڵێ. ئومێد من زۆر سەرنجی ڕاکێشاوم هەموو ئەڵقەیەک وەکو خۆت ئەڵێی چیرۆکێک باس بەڵێ. ئەکا ئینجا هەموو چیرۆکەکانیش هەموو ئەکتەرەکان گرێیا پێکەوە وانییە؟ من وا بێگومان. لێی تێگەیشتووم. ئێمە لە تۆزە سەمەرە قورس نەبوو نووسینی ئەم سیناریۆیە؟ ئەزانی چۆنە ویستومە کار لەسەر میزاجیەتی خەڵک بکەم بەتایبەت تاکی ئێمە لەم کۆمەڵگایە من ئەمڕۆ دڵم خۆشە بە گەرمی مەرحەبای تۆ ئەکەم بەیانی دڵم خۆش نییە سارد ڕاست لەگەڵتا ڕاست جا هاتوین ئێمە خەڵک ئەڵێ ئەمە چیە لەم گەڕەکایە هەمووی درۆزنە هەمووی خەڵکی خراپە من هاتووم کۆمەڵێک خەڵکی خراپم وەرگرتووە ئیشم لەسەر کردووە باسی کەسە خراپەکان ئەکەم جگە لە مامۆستا حەسەن جگە لە مامۆستا شوان جگە لە کامەران کە کابرایەکی دڵ سافە ئەوانەی تر ئیتر هەر کەسەو بەدوای شتێکەوەیە هەر کەسەو تەماحێکی هەیە هەر کەسەو بەدوای مەسڵەحەتی خۆیەوەیە کۆمەڵگای ئێمە پڕە لە ڕووداو پڕە لە چیرۆکی جوان هەر خێزانێک بگری کۆمەڵی چیرۆکی هەر تاکێک بگری کۆمەڵی چیرۆکی هەیە بۆیە ئێمە پێویستە سوود لەم چیرۆکانە وەرگرین جارێکی تر پیشانی بینەری کوردی بدەینەوە جارێکی تر دەست بخەینە سەر کێشەکان بە تەنزەوە پەیامی من ئەوەیە یانی بۆیە من لە کۆمیدیا حەزەکەم ئیش کەم ئەوەی بە کۆمیدیا ئەگا بە تراژیدیا ناگا یانی ئەوەی ئەوەی بە پێکەنینەوە تۆ لێم وەرەگری ئەگ بە تووڕەیی پێت بڵێم لێم وەرناگری زۆر ڕاستە ئەوە پەیامەکەیە ڕەنگە ئێمە جاری وایە تەنزی سیاسیشمان هەبووە دەستمان کردۆتە سەر یعنی کۆمەڵە شت کە خەڵک توێتی زۆر خەتەرە بەڵام لێمان وەرگیراوە لەبەر چی لەبەرەوەی ئێمە کۆمیدیایە زۆر ڕاستە و لە هەمان کاتدا ئامانجمان چارەسەری ئەو کێشانەیە. زۆر ڕاستە دەستان خۆش بێ سپاس. بە هیوای بەردەوامیتان هەمیشە چاوەڕێی کاری جوانتر و باشتر لە سپاس بۆ ئێوە. ئەم ستافە جوانەی بەڕێزتان ئەکەین جا ئاری مایکەکەمان بۆ بێنەرەوە بۆ لای با کاکە بچینەوە لای کامەران. ئەرێ کاک بەکەر ئەو تەکسیەی تۆ ماڵاوە بێ هەر ئەوە من ئەوە یەکسەر پاڵنەر بووم هاتوو؟ کاک کامەران لێرە. ئا منیش وا ئەڵێم. ویستم وەڵڵاهی خراپ نەبوو ئەمە وای لێ کرد. هەر ئەمە وای لێ کرد باشە وایە؟ مام خدر ئەو تەکسیە تۆ ئەو هەر ئاوا ئەو کڕی ئەو بوو؟ ڕەخشی ڕۆستەمە کیلۆمەتر سفر. ئادەی ئادەی بۆستە بەرە هەر نواندنێک نواندنێک یەک حیوارێکمان بۆ تەرجیکانەوە یاڵا وەڵا سویچەکەی لێ وەرگرەرەوە. پرسیار دا پرسیان بە من کوتیان کاکە گیان لەو تەکسیە بێ گینا زانی چی؟ ناخونۆکەکانی بڵێ ناخونۆک ناخونۆکی زۆر بوو وانە بەیان ئەوە چی بوو ئەگەر من نەبوومایە کێش نیایەتێ لە کوێ ژیای ئەم خانوو یایەتێ ئەم تەکسیایەتێ کێ تەحەمولێکت هەبوو وەڵاهی من خۆشم تەسەورم ناکرد بەو تەحەمولە تێپەڕم بەڵام ئەوەنە لە دەمی کاک مستەفا شیرین بوو بەڕاستی نواندن لەگەڵ زاتێکی وەکو کاک مستەفا و لەگەڵ ئەم خۆشەویستانە و ئەوانەی کە ئێستاش لێرە نین تام و چێژێکی تایبەتی خۆی هەبوو هەموو کاتێک نواندن چۆن ئەڵی بەخشین و وەرگرتنە کاتێک کە ئەتبەخشی کە وەردەگرتەوە نە بە تام و چێژەوە بوو من خۆم قەناعەتم بۆ هەبوو کامەران بووم بەڵام لە هەمووی گرنگتر قەناعەتیشم بۆ بوو کە ئەو خەزورمە کە بەیانخان خێزانمە لە داماوی نەگبەتی و قوڕبەسەرێتی ئەو هینە لەسەر حیوارێکی کاک ئەحمەد جۆڵا کە وتی کامەران بڕوا ناکەم بە حەیاتی دەوڵەمەند وتیان ئەمە سەروەتی بۆ ماوەتەوە لە باوکیەوە کورە وتی منە باپیری ناسم باپیریش یا لە ماڵی خەزوری هەبووە ئەزانی ئەزانی وت تەسەوەرەکەم پشتا پشتێکی عەجایبە جا لەو کاتە وتم بۆ ماوەیی جاری وایە شاهنشاهیە جاری وایە سەروەتە نەک لە ماڵی خەزور تاویت و بۆ ماوەیی بێ. باشە مام خدر کە هاتنەوە ئەیانوت سەیارەکەی تێچووە ی کامەران و دوت جا واشە بۆ کرد سویچەکەم بۆ بێنەرەوە ئان و کاکە بۆ با بڕوا سپڵەی نازانم چی کۆمەڵە وش ئادی پی بیڵ پەمان بڵەرەوە ئاخر ئەزانی سپڵە بوو کامەران ئەزانی مەوزوعەکە چییە یەکێک لەسەر بیانوو بێت ئەوە ئەڵێ وەختی خۆی کابرایەک نییە ئەمەنەی بیانوو بە ژنەکەیەک گرت باش ئەوە وا ئەوە وا ئەوە وا ئەوە وا کەڕتێکیان زۆری لیا بوو وتویانەوە بۆ؟ وتوی کە هەویرەکە ئەشێلێ ئەچێ خۆێ لەنگێنێ پێ باشە کە تۆ هەویر جا منیش نییە ئەم داماوە وای بەسەر هاتوو بە دەست من بەڵام هەر باشی بووم ڕەحمم پێ کرد ئەژین بە قورعان هەچ ئەمە کەسێکی ڕەحمت تر پێ کردو هێشتا بەڵێ ڕەحمت پێ ئا کردو هێشتا داماوە ڕەحمم پێ کردو بەزەییم پێ هاتەوە ئەو هەموو پارەی خواردم ئەزانی ئەو. کاک مستەفا قا قەزانیت مەسەلەی ڕەحمەکەی تۆ چی بوو ئیتر لە قیمەی ئەوە بۆ کەیتیتە بەزەیی حاڵەتی بەزەیی پێ هاتنەوە ئەمانە ئاخ منیش زۆر بە داماوی کەوتمە بەردەستم وایە ئەخ ماویشە ها ئا ڕووداوەکان ماوە جا من ئەگۆڕێن یەک ئەوەی من یەک بیستومە یەک ڕووداوە نموونەی گۆڕێ وانییە کاک ئاری یەک نموونەی بچووکتان باش پێ بڵێم دوێنێ لە پارکی ئازادی سوتفا ڕۆشتم پیاوێکی بەتەمەن هاتە بەردەمم لەوە چوو تەکسی پێ بوو بێ ئەویش هاتە بەردەم سەیری کردم وتی ئەرێ کاکە تۆ بۆ حەی سایەق تەکسی بردووە وتم من وتی ئا ئا تۆ وتم کوا وتی با لە تەمسیلەکە وتم خاڵە گیان من نیم ئاوا سەیری کردم وتی وەڵی لە تۆ چوو ئەوەش خۆش ها لە دەرەوە خەڵک بەرتانەکەوێت ئەوە مانای ڕۆچوونە نێو دراماکەی ئەوە یەکێکە لەوانە زانی وانی کاکە ئێمە خۆشحاڵم بەوەی کە ئەم درامایە زۆر بە شێوازە جوانەکەی و بە شێوازێکی ئەوەی کە خەڵک وەکو خێزانێک سەیری ئێمەی کرد لە مناڵێکەوە هەتاوەکو بە تەمەنێک ئەتوانێت بەیەکەوە دانیشێت تەماشای درامایەکی وا بکات کە هیچ شتێکی تیا نییە کە زەرەر لە تەربیەتی مناڵ با و دڵی کەسی تیا بێشێ و دڵی کەسی تیا بشکێ کەواتە ئێمە چوینە ناو خێزانەکانەوە و لەگەڵ خێزانەکانە جارێکە یەکمان گرتەوە ئەم ئیشەش بەڕاستی بە ڕاوێژ هات کاک مستەفا برای گەورەمان کاک زاهیر عەبدوڵڵا من کاک ئومێد و کاک عەبدولغەفار دایمە ڕاوێژی ئەوەمان کردووە کە کاری چاک بکەین و زیاتر جەماوەری بێ ئەم جارەش ئەڵێم کە هیچ کەسێ تا ئێستا بە پاشای کۆمیدیا نامێنێتەوە کاک مستەفا یەکەم کەسە کە بە کۆمیدیا دەستی پێ کردووە و تەمەندرێژ بێ بەردەوامە بەڵام کاک مستەفا یەکێک لەوانە دڵی بەوە خۆشە فەرەیدونیش ئەکتەرێکی کۆمیدیە بەکر مستەفا بەیان خان دادە بەیانێکیشی کە ئەمە ئا کەواتە کەواتە سەلمانمان کە ئیشی کاری هونەری و نواندن تەنها بە ئەکتەرێک خۆی بە پاڵەوانی کۆمیدا ناتوانێت بزانێ ئەگەر بەرامبەرەکەشی و دەوروبەرەکەی لە کاری هونەریە هاوکار نەبن یا بە هەمان شێوە ئەوەی کە ئەو کردوێتی تۆ ئیزافێکی نەخەیتە زۆر ڕاستە ئینجا ئێستا کاتی ئەوەیە تۆ و کاکە مستەفا زۆر بەرێککەوتنتان هەبوو بەیەکەوە ئەبێ حیوارێکمان بۆ دووبارەکەنەوە لێرە ئەونیش بەریانەکەی بەریانەکەی وانە بەر ئەمان بەر ئەمان ڕاست و نوێنەری مام خدرم قسەکەم جوانە ئەی کوا تەقەکەشی لەگەڵ. جارا پێمەوە پێمەوە ئەرێ کاکە تۆ ئەم قسەیەکەی ئەم قسەیە بۆکەی بۆ ماچی قسەکە دەکەی تۆ جا ئەوەی تەکسێکە ئادەی بە حیوار بە حیوارەوە ئەوەی تەکسێکە کە باشە بۆ لەم کاکە تۆ من شێتەکەی کاکە بەکرە داماوە کرد هەموو کۆڵانێک وی دۆ زاریاتە سەر جگە لەوە ئەم یەکەم بەرکەوتنی لەگەڵ منا بوو دەستی تەکسەکەی من ڕاگرت بەڵام ئەیوب بم بە کاکە بۆ شوێنێک لای ماڵێکەوە ماڵەکە شاخە شاخێکی لێ وتم بابە چۆ دەوری شار شاخە بۆ کوێ بەرم ئەدەی بە زمانەکەی خۆ پێی بڵێ. ئەتوانی بمبەی. بۆ کوێ بەرم؟ تۆ بمبە بۆ ماڵی ئەو برادەرم. کاکە برادەر کێیە؟ من برادەری تۆ لە کوێ ناسم؟ بەخوا وتیان ماڵیان لە تەنی شاخێکە و دارێکیش لەبەر دەرگاکەیانایە. دەماخست دەوری ئەم شارە هەمووی شاخە. ئەرێ باشە کاکە تۆ بۆ قساغی ماچیەکەی ئەوە چییە؟ من هەر خۆم وام ئەیتەقێنێ. ئەها ئەیتەقێنێ وایە. جا کاکە چەندمان ئەیتی بۆ ئێ؟ وەڵا 5000. هەر کۆڵانە و 5000. تەواو ڕێکەوتین. ئێ دە باشە دە فەرموو سەرکەوە. دە تۆ ئەم سێوە بخۆ جارێ ئەڵێن کابرای قەپی یا لە سێوێ دەوڵەمەند بوو خۆ نەگبەت مەکە بیخۆ. کورە بێقەزابی یاخوا ئەمە خەڵک دوای ناخواردنەی خۆ. کورە دە تۆ بیخۆ خۆ بێئەقڵ مەکە بیخۆ. باشە یانی پێنجی کەسێ ئەکەی؟ پێنجیش ئەخەینە سەری قسەکەم جوانە. جا ئا قسەکە جوانە بەس تو خوایە ئەو نەمەیتەقێنە. دە بڕۆ. دە فەرموو پاڵنێ. ئا دە دابەزە پاڵنێ. خاتوو نیشتیمان گیان با بینە لای تۆ خاتوو بەسەرەش بێ سەرەت. سەرەتە. پرۆڤەی مەشهەدێکمان بۆ کەن ئێستا ئازای چی لەگەڵ کاک هۆمەرا لە هەولێرەوە هەردووکیان مستەفا داخن با پرۆڤەکەی خۆیان تەواو کەن با لەگەڵ خاتوو نیشتیمان قسە بکەین. خاتوو نیشتیمان لەگەڵ کاکە زاهیرا لە هەولێرەوە ئەوان زۆر ئا دەیەڵە بەرێکەوتنیان زۆر هەبوو با باشە دەی. پێکەوە حیوارێکمان دەی. بۆ بڵێن باشی ناو دراماکە ئاروەڵا. جا خۆشترین مەشهەدی ئەوە بوو ئەم ئەگریا وای زانی بۆ حاڵی خۆیان ئەگری بەس ئەم بۆ بەتەڵێکی ناو حەڵقەی گەڕێ. خوا یەک مەشهەدتانە بوو زۆر سەرنجڕاکێش بوو کاک زاهیر کە مام هۆمەرەکە لە دراماکەیا ئەخەوێ خەوە بینێ لە خەوا مردووە سێرەکە هەموو شتەکان پێچەوانە ئەبێتەوە وانییە ئەم هەموو زەم و زەمکارییە و یەکێک لافیتەی لێ ئەکاتەوە و قەرزاریان کردوو قەرزاریان کردووە و ئەدەی تۆزێ ئەگەر لەگەڵ مەشهەدێ بێ لەگەڵ کاک زاهیرە کاک زاهیر گیان سڵاوت لێ بێ گوێت لێمانە وانییە سڵاو لە ئێوە دێڵە دێوە بەڵێ لەگەڵ لەگەڵتانم. لە ئەوە لەگەڵ خاتوو نازەنینی خێزانە لە دراماکەیا مەشهەدێک کاک با زاهیر گیان. گوێمان لێ بێ دیمەنێک. یان باسی چۆنی کاک زاهیر؟ یاپراخەکەمان بۆ بکە کە خۆتان. نازەنین گیان. نازەنین پێم بڵێ دیسانەوە خەریکی چی چ لێ دەنێ چ خواردنەک لێ دەنێ؟ هۆمەر گیان وەڵا خەریکی یاپراخم یاپراخ لێنێم. ئۆهۆ دیسان یاپراخ بابە جودای کەوە برنجەکە بەجیا لێنێ باینجانەکە بەجیا لێنێ بزانە دەیخۆم یان نا بەس ئەم زراوم لە یاپراخ ئەچێ. ئێ چۆنە بێ هۆمەر گیان هەموو خواردنێ چێژ و تایبەتی تامی خۆی هەیە کاکە. کاک زاهیر یەک پرسیارت لێ ئەکەم کاک زاهیر گوێ لێمە؟ گوێم لێتە بەقوربان خاڵە. کاک زاهیر بە پیاوی ژنانی لە هەولێر پێی ئەڵێن چی؟ چی چی؟ پیاوێکە ژنانی بێ لە هەولێر پێی ئەڵێن چی؟ ها عومەر؟ ئەوە کاک زاهیر لەسەر ئەو نازناوەی چیان پێ نەوتووی؟ کورە ئەمن ئەمن دەمێکە ئۆمەرم دەمێکە ئۆمەر نییە، ئۆمەر چاوچنۆکم ئۆمەری فیتەرێ بەس سەیرەکە یاپراخ ناخوا. بەخوا شانازی پێوە دەکەم. قوربانە بە هەموو پیاوێکە بێ بەشێک لە هۆمەریاتی تیاێ بەخوای ژیان ناڕوا مەجبوری خاتوو نیشتیمان ئەوێ ئۆمەر ڕۆبینی لەگەڵ نەبێ کاک زاهیرە ناتوانێ بژی. بێگومان ڕۆبینی لەگەڵ کاک زاهیرە خاتوو نیشتیمان چی بە تۆ بەخشی لەگەڵ ئەم هونەرمەندانەیە بێگومان کاڵم لەگەڵەوە بەرکەوتنتان لەگەڵەوە زیاتر. بەڕاستی من بەرکەوتنم لەگەڵ ئەم هونەرمەندە ئەزیزانە و لەگەڵ کاک زاهیرا زۆر زۆر خۆشحاڵی کردم پێ خۆشحاڵ بووم زۆر و حەزمەکرد زیاتر دەورم هەبێ لە دراماکەیا بەڕاستی چونکە زۆر خۆشحاڵ بووم پێی یەعنی دڵخۆش بووم بەوە زۆر زۆر باشە ئەوەش کە نەبوو. لەگەڵیان خۆش بووم. بێ. ئەوەش نەبوو بە ڕەخنە یانی سەر کاک مستەفا لە سەرەتاوە باسی کرد ئەم درامایە شار و شارچێتی نەهێشت. بەڵێ. وایە. تازە بڵێ باشە بۆ تۆ شووت کرد لە دراماکەیا بە کەسێکی هەولێری خۆ ئەم پرسیارەش ڕێک نییە بەخوا لە کۆمەڵگای ئێمە هەموو شتێک واردە بە ڕەخنە. ئێ قەی وا چەکە نییە؟ هەر هەر هەموومان هەر کوردین هەر وانییە؟ کوردین وا وە لە نییە؟ هەر پارچەی ئیتر هەولێر کوردستان بۆ بێ. هەر کەسێ چوار پارچەی بیانییەکە هەیە کوردستانە نەک فەرقی وایە. چییە؟ زۆر ڕاستە. مامە ئاری سپاس ئەگەر بۆ ڕوخسەتم گیان. بەی لە ئەسنای پەخشکردنی درامای سەمەر هەتا ئەم دەقەیە کە ئەڵقەی سی دابەزیوە کۆمەڵێک لە فەیسبوک زیای کردووە لە پەیجا کۆمەڵێک یوتوبی زۆر زۆر زیای کردووە ینی هەمووشی یانی بە ناوی سەمەرە یان کۆمیدی یان دراما دروست بوون کۆمەڵی ئێوە پێتان تیکتۆک خۆشە دروست بوون ئەو پەیجانە؟ بۆ بەڵێ خزمەتی ئیشەکەی بێت ئەگەر لە پێناو خزمەتی بەتەکید بڵاوکردنەوەی ئیشەکە بێت بەتە بێگومان کارێکی جوان بەڵێ یانی وایە؟ وایە. هەیە ئەها. فریای نەکەوتووە هەیە یان لەحزەیەکی کۆمیدی تیا فریای نەکەوتووە لەسەر ئیش بووە لەوێ سەیرەکا ئێستا شۆسیال میدیا یان بڵێین تەکنۆلۆجیا وای کردووە خەڵک هەموو کەس تۆ دراماکە لە گیرفانتە ئەش دەقەیە بتەوێ خیتە سەر کەناڵەکەی خۆت ئارەزوو لێ سەیرەکەی اینجا ئەمە سەلماندی کەوا سەمەرە ئەگەر لە سا هەشتاش جمهورێکی هەبێ ئێمە کەواتە هەدەفی خۆمان پێکا و خەڵک بەدڵی بووە خۆمان شانازی پێوەکەین بە سەمەرە بەڵام من لێرەوە حەزم کرد یەک داواکاریم هەبێ بۆی بیرم نەچێتەوە لە خیرا باشە. ئێمە وەزارەتی ڕۆشنبیری هیچ هاوکاری نەکردوین بەڕاستی هیچ نامان هیچ هاوکاریشمان بکەن بەڵام ئەمانەوێ فلتەرێک یا مەسەلەن ئەبێ بزانێ پارە با بەکێ یانی دراما هەبووە سی هەڵقە پارەی وەرگرتووە دە هەڵقەی کراوە و بیستەکەی کەی ونە یا مەسەلەن پارە لەسەر دراما و بەرهەمێک کراوە ئیشەکە هەر نەکراوە یانی حەزەکەین فلتەرێ دانێن بۆ ئەم ئیشانە یانی ئێمە ناڵێن هاوکاریان بکەن بەڵام بزانن پارەیەن بەکێ. ڕاست. زۆر ڕاستە سپاس. بێگومان ئەو پەیج و تۆڕە کۆمەڵایەتیانەی کە تۆ باسی لێواکەی کراوەتەوە شایەتی ئەوەیە کە دراماکە زۆر چۆتە ناو خەڵکەوە خەڵک زۆر حەزی لێ بووە بۆیە بۆ نمونە کاردانەوەی باشی بووە بۆیە ئەو ڕاست. بابەتانەش دانراوە دەستان بێگومان. خۆش بێ ئیشەڵا دەستان کاری خۆش. باشتر لە ئێوە چاوەڕێیەکەین بچینە قسەمان لای زۆر ماوە جارێ ئێ. با پێشێ بچینەوە لای ئەوان با گوێ لە گۆرانیکی تریش بگرین وانییە؟ گوێ لە گۆرانیکی تر بگرین باشە فەرموو. وانەیە کاک هێمن زۆر. ئەگەر بێتەوە لامان جا خۆشەویستان وەک وتمان دە ئەڵقەی ماوە چی ڕووەدات هەندێک شت باس ئەکەین نهێنەکەی توانین باسکەین وانە نهێنە باسی ناکەین بەس توانین پێتان بڵێن هەندێک شتێ ئەگۆڕێت باسی شتێکی زۆر جوانی کرد کاک فەریدون دراما هەیە کاتێک کەناڵێک عقدێکی لەگەڵاکە ئەڵێ سی ئەڵلقەیە بۆ نە بڕەپارەیەکی بۆ دابینەکات دواتر یەنەوە ئەڵێ وڵی توانیمان حەڤاڵقە بەرەم بێنی یانی ئەمەش هەیە من ئەزانم یانی کورتێنان لە سیناریۆ ڕووەدات کورتێنان لە ئیخراجە لە ئەکتەرە لە هەموو شتێک ئەمانە هەیە کێشەی نێو دراما هەیە ئەم درامایە وە نەبێت بێ کێشە بووبێتن بێ کەموکوڕی بووبێتن بەڵام خۆشەویستی سۆز و محەبەت لە دەوری یەکتر کۆی کردوونەتەوە و کارەکە 45 چل ئەڵقەی ڕێک بەردەوامە واتە چل ئەڵقەی هەموو ڕۆژێک کاتژمێرێک کەمتر شتێک کەمتر کەم نییە بەدەم ئاسانە ئە. کاری هونەریە پارە و بودجەیەکی زەبەلاح مانای ئیشێکی باش نیە. ڕاستە. بودجەیەکی کەمیش بێ لە دنیا بەڵام گرنگی بە چێ ئیرێ و کار و ئەو ئیشە درامیانە خرێتە بەر دەستی شێ کە بە بە سدقەوە ئێمە وتومانە 40 حەڵقە پێشکەش ئەکەین 40 ڕاستە. حەڵقە تەواو ئەکەین ڕەنگە بڵێم ئەگەر لە مۆنتاجا هەندێ زیای لێ فڕێ نەیرایە کە ڕەنگە جێگەی خۆی نەگرتبێ یا زیادە بووبێ لەوانەیە تا 50 حەڵقەش شێ بە شایەتی ئەم خۆشەویستانەی لەگەڵمانایە ئەو پارانەی کە بۆ پێشووتر سەرف کراوە هیچی نەگەیشتۆتە جێی ئەوەی کە ڕەنگە بڵێم کۆمەڵە ئیش کراوە بەس بە کاسێت کە زەمەنی کاسێت بوو بە کاسێتەکان لە کەوانتەرا دانا هەتا کاری مۆنتاجی بۆ نەکراوە گوناحە تۆ تۆ گوناحە پارە لە شتێکا سەرف کەی بودجە بۆ شتێک دانێی کە سەمەرەکەی وا نەبێ بە قەدەر ئەوە نەبێ هیوادارم هەنگاوەکە گەر کورتیش بێ بەڵام بەرەو ئامانجێکی وا بڕوا کە خەڵکێک بخوێننەوە ڕەنگە خەڵکیشی تریش هەبێ هاوشانی ئێمە بیەوێ کاری جوان بکا بەڵام ئەو فرسەتەی بۆ دروست نەبووە هیوادارم ئەو فرسەتە هیوادارین دروست جەنابی ئێمەش سەمەرەش هیوادارین. بزانین هەر لەسەر ئەو بینایەیە کە تۆ بەتەمای بنیای بنی یان سەمەرە خۆی دنیایەکی سەیر و سەمەرەین تێی کەوتوین.